ئێمەی با بڵێین کورد خاوەنی کۆمەڵێک کلتوری جوانین و کاتێک ئاینی پیرۆزی ئیسلامیش هاتۆتە ناومانەوە و ئێمە ئاینی پیرۆزی ئیسلاممان پەیڕەو کردووە ئەو کلتورەمان زۆر جار تێکەڵ پاین کردو شتێکی زۆر جوانی لێ دەرچووە و ئەتوانین بڵین کوردێکی مسلمان کاتێک بۆ مەراسیمەکانی جەژنەکاتەوە بەجلی کوردیەوە چێ ئەو کلتورەی پاراستووە یاخود ئەو میوانداری و ئەو گەرم و گڕیی کە هەیە هەم لە ئیسلاما خوازراوە هەمیش خەڵکی ئێمە زۆر گرنگی بەمە داوە. کۆمەڵێک کولتووری زۆر جوانی دابونەریتی کوردەواری هەیە کە ئێمە گرنگە لە جەژنەکانە زیاتر ئەم بابەتانە گرنگی پێ بین و بیکەینە سمبولێک کە نەوەکان لە دوای خۆیانەوە دووبارەی بکەنەوە. ئێمەش ئەم تەوەرەیەمان تایبەت ئەبێ بەم بابەتە و میوانێکیشمان هەیە کە مامۆستا مەریەمە ئەچینە لای و زیاتر لەسەر تەوەرەکە باس لە دابونەریتەکانی جەژن دەکەین. مامۆستا مەریەم ئیبراهیم ئێستا لە ستۆدیۆ لەگەڵمانایە. بەڕێزیان ڕاوێژکاری پەروەردەین. مامۆستا گیان زۆر جەژنتان بەخێر بێن. پیرۆز بێ و بەخێر بێن سپاس بۆ جەژنت ئامادەبوونتان. پیرۆز بێ یاخوا هەر بەڕێز لە جەژن و جەژنی ئێوەش خۆشییا بێ. پیرۆز بێ جەژنی بینەران پیرۆز بێ خوای گەورە تاعەت و عیبادەتمان بە زیاوە لێ قبوڵ کا ان شاء اللە ئامین. ئامین ان شاء بێتە اللە. مایەی خۆشی و بەختەوەری بۆ بۆ هەموو موسڵمانانی جیهان. باشە ان پێش شاء ئەوەی اللە. بچینە لای پرسیارەکان حەزەکەم بزانم ئەم بەیانی جەژنە چیت کرد مامۆستا مەریەم بۆ پێی کە دڵنیام خۆت کابانی ماڵی و ئەبێ خێزانەکان لێک دەوری یەک کۆببنەوە هەندێک بەرپرسیارێتیت لە ئەستۆیە و لەگەڵیشیا سپاس دەکەین کە هاتووی بۆ ئێرە بەڵام دڵنیام خەریکی ئەوەش بووی ئینجا هاتووی. بەڕێزی ئەم بەیانیە تاوان ئێوارە مناڵەکان هەموو وتیان لای تۆ یەینەوە جەژن. لای تۆ جەژنەکەین کوڕەکەم و نەوەم هەیە کوڕەکەم و کچەکانم و بڵێم بووکەکەم و ئیتر منیش دوای نوێژی بەیانی کە هەستام بۆ نوێژی بەیانی ئەوەی تر شلەی قەیسیم لێ ناوە شلەی فاسلیان لێ ناوە مریشک و برنج و ئیتر ئەوان چیان حەز لێ بوو بێ حەزەکەم بە دڵی ئەوانیش بکەم هەر بۆ مناڵەکانیشیان حەزەکەم چیان بە دڵ بێ ئەویان بۆ بکەم ئیتر سفرەکەم داخستووە لەم سەر تا ئەو سەر و نانم پێداون و بەس تۆزێ بۆ بۆ ئەمە پەلە پەلم کرد. ئیتر وەڵا بەجێ مێژ میوانی ترم هاو لەو کاتە ئیتر بەجێ مێژ وتم بەو کچەم کچێکیانم لە گەڕەکی ئاشتیە ئەو مهندیسەیە پێم وت وتم تخوا لە جیاتی من بمێنەرەوە تاوەکو یەمەوە. مامۆستا ئەم ئەوەی کە باست کرد بانیەستاویت و سفرە و ڕازانوەتەوە و ئەم دابونەریتە ینی تا چەند گرنگە گرنگی پێ بدەی بمێنێتەوە نانی بەیانی جەژن جیاوازتر بێت ینی بۆی کە منداڵەکان نەوەی داهاتوو بزانێت کە بەیانی جەژن جیاوازیەکی تری هەیە تام و چێژێکی تری هەیە زۆر جیاوازە لە نان و چایەکەی بەیانەکانی دیکە. هەر خۆی خۆشیەکە لەوایە جا یەکێک ئەو کوڕەم منا کچێکی هەبوو ئاوا بڵێن ئەم ساڵ ئەچێتە مەکتەب ئیتر زۆر معجب بوو بەوەی کە ئەم بەیانی چی ڕووی داوە وەکو بڵێ یەکەم جارێتی چاو بکاتەوە ئەمە چییە زیاتر فامی کرد زیاتر فامی کرد کوڕەکەشی سێ ساڵە ئەویش نەیەزانی ئەمە چ کاتێکە ئاوا ئەم سفرە داخراوە یەش خەوەکە بەری نەیابوون یانی زۆر موعجەب بوون پێوەی بەڕاستی جەژن ڕۆژێکە بۆ دەربڕینی خۆشییە بۆ ئەوەی کە ئێمە لەم خولەی کە ساڵی جارێک ئەکرێتەوە بۆمان سەرکەوتنمان بەدەست هێناوە عید یانی دووبارە بوونەوە عید ئەی ئەو ئەڵاهۆکبەرە بۆ چیەکرێ بۆ کاتی سەرکەوتنەوە نییە دایمە کە شتێک لە شوێنێک شتێک سەرکەوتنێکە بێڵێ ئەڵاهۆکبەر سەرکەوتنێکە ئێمە بەسەر نەفس و ئارەزووەکانمانە کە ڕۆژوو جڵەوگیریەکە بەڕاستی ئەجا مانگی ڕەمەزان تۆ بتەوێ و نەتەوێ ئاسایی نییە مانگێکی ئاسایی نییە چونکە هەموو ڕۆتینەکان تێکەشکێنێ و تێکێدا تۆ کاتێک کە پارشێو هەڵەسی مانگەکانی ترەمانی تیا هەبوو هەر ئەوەشە بۆ ناکرێت سبحان الله ئەوەی کە ئەو ئەوەی کە لە ڕەمەزان ئەیکەی دوای ڕەمەزان زۆر ئەستەمە بۆت بکرێت ئەمجا بڵین بڵین پارشێو تەراویح مانگی لە مانگەکانی ترا نییە کەواتە مانگێکی ئاسایی نییە بەربانگ کە هەموو لەسەر سفرەکە کۆبینەوە و ئەم سفرە جیاوازە لە لە ڕۆژەکانی تر بە تایبەت بۆ مناڵ زۆریان پێ خۆشە ئەم سفرە شیرینی لەسەر ئەوان حەزیان لە شیرینیە هەموو کۆبنەوە لەسەر سفرەکە ئەمە واکا کە موسڵمانان ئامادەییان تیابێ بۆ هەموو گۆڕانێک لە ژیانی خۆیانە یانی گۆڕانی قبوڵە ئەبێ گۆڕانێک بێنی بەسەر خۆتا خۆی کاتێک کە ڕەمەزان تەواو بوو ئەگەر جارێکی کە تەوەلودەها جارێکی کە نەگۆڕابێتی و یەک کەسێکی کە دروست نەبووبێتەوە ڕۆژۆکە قبوڵ نییە بەو شێوە ئەجا کاتێکە لە ڕەمەزانە بەعزێ بڵێن هەندێ دابوو نەریت ئەکرێ لە. لای ئێمە کە هیچ شەرعی نییە ئەچن بۆ سەر قەبران. ڕاستە بەداخەوە. نۆجەژنە لەبری ئەوەی کە یانی لەبری ئەم نۆجەژنەیە مانگێکە مردووەکە مردووە کەچی لە ڕۆژی جەژنە هاتووە هیچ ڕۆژێکی دەست نەکەوتووە لەم ڕۆژە شیوە نەگێڕێ جا عەرەب ئەڵێ لە جیاتی دموع دوعام بۆ بکە دموع دوعا ئێمە ئەڵێن لە جیاتی فرمێسک دوعای بۆ بکە لە جیاتی سێ ڕۆژە مەچۆ هیچ نەبێ لەبەر ئەوەی تۆ ئەم جەژنە لە مناڵەکان تێکەی بە تایبەت مناڵ زۆر جەژنی پێخۆشە تۆ لە ماڵ لە ماڵەکەی تێکەی لەم ڕۆ شەرت بێ بێ تۆ جەژن نەکەم خۆزگە لەگەڵمانا بوویتایە ئیتر ئەمە ئەڵێتەوە بە مناڵەکان ماڵ تێکەیە جەژنەکە تێکەیە خۆشیەکە تێکەیە تۆ لە جیاتی ئەم حەسرەتە سەدەقەیەکی بۆ بکە دوعای خێری بۆ بکە نەک ئەمانە یعنی بەڕاستی ئەمانە جۆرێکە کە ئەهێنرێتە ناو ئەم کولتورەی ئێمەوە و ئەمە هەم خوای گەورە پێی ناخۆشە هەم جەژنەکەش تێکەیە لە ماڵەکە ئیتر بە هەر شێوەیەک بێ لە ماڵ و مناڵەکە جەژنەکە تێک ئەچێ. جەژن ڕەمەزان دەزانی خوای باڵا دەست دایناوە لەیلەت قەدر هەموویان ئەمانە هەموو عیبادەتانە حیکمەتێکی تێدایە بۆ جەژنیش حیکمەت هەیە کە خوای باڵا دەست جەژنی بۆ دیاری کردوین و لە قورئانی پیرۆزیشا ئاماژەی پێ کردووە. دەست خۆش بێ من ئەڵێم هەموو شتێک کە خوای گەورە دایناوە حیکمەتێکی تیایە بێگومان. ئیلا ئێمە کاتێک کە لە مانگی ڕەمەزانا یەک مانگی ڕێک ئێمە مانگێک عیبادەتەکەین بۆچی بۆ ئەوەی خوای گەورە لێمان ببورێ دەی کەواتە ئێمەش ئەبێ ئامادە بین خۆمان وا لێ کردبێ ئامادە بین لە خەڵک ببورین. جوانە ڕاست. ئەوە کاڵین لە خەڵک ببورین هەندێ جار کەسەکە عوزر بۆ خۆی هێنێتەوە من ناتوانم ناتوانم ئەوە بکەم کە ئەو ئاوا دڵی یەشاندوم ناتوانم من ئەوە بکەم لێی ببورم جەژن بۆ ئەوە هاتووە کە مادام خوای گەورە لە ئێمە ئەبورێ ئەبێ تۆش لە خەڵکی ببوری حکمتێکی تری بۆ گەرم و گوڕکردنەوە و تازەکردنەوەی پەیوەندی کۆمەڵایەتیەکانە حکمتێکی تری ئەوەیە کە تۆ یەک مانگ عیبادەتێکی جوانە کردووە لە خۆ خاکیە بی خاکی حەزەکەی خزمەتی خەڵک بکەی حەزەکەی یارمەتی هەژاران بەی حەزەکەی بچی بە دەمی خەڵکیەوە دڵە نەرمە بێ تووڕەیەکە نامێنێ ئەوەنە دڵە نەرم بۆ یەکی قسەکات لە خۆ فرمێسکەکە بە چاوتایەتە خوارەوە کە جارانی تر خواخوا بوو تۆزێ فرمێس بێتە خوارەوە بە چاوتا کەواتە حیکمەتی زۆرە. زۆر باشە هەمیشە باسی بەراوردێک ئەکرێ بەراوردی جەژنی جاران و ئێستاە و بە جۆرێک لەوەیە ماوینەتەوە کە بەوەی نوێ ئەڵین کە ئیتر جەژن چێژی نەماوە بە جۆرێک لە جۆرەکان وەکو پێشووتر نابێتەوە ڕەنگە پەیوەندی کۆمەڵاتیەکان بەهێزتر بووێ بەڵام ئەمە وا کاک ئێمە بەردەوام ئەم قسەیە بکەینەوە و چێژ لە جەژنەکان نەبینین. بەو پێیەی جەنابت تەمەنێک هەیە ئەزموونی جەنابت یان جاران چۆن بوو جەژن؟ ئێستا ئەکرێ هەر سەردەمە و تایبەتمەندی خۆی هەیە. وەنیە؟ ئێمە ناتوانین بڵێین مەرج نییە کە یعنی ئێستا وەکو جاران بێ. هەر دنیاکە گۆڕاوە، کەسەکان گۆڕاوە. کەواتە ناکرێ بڵێن وەڵا کۆن خراپ بوو ئێسە باش ئێسە باشە نا بەعەکسەوە هەر هەر سەردەمە و گۆڕانکاری خۆی هەیە لەبەرەوە کاتێک کە ئێمە ئەڵێین گۆڕانکاری خۆی هەیە گۆڕان لە هەموو شتەکانی ژیانە ڕووی داوە تۆشە بێ بە پێی ئەو سەردەمە و ئەو کاتە بڕۆی ئەجا یەکێک لەو شتانە کە ئەڵێین بەراوردی پێەکەین پەیوەندیەکان پەیوەندیە کۆمەڵایەتیەکان یان بڵێین خودی پەیوەندیەکان خۆی یا لایەنی ئابووری یا سەقامگیری و ئاشتی ئەمە واکات کە یانی ئەگەر ئێمە بەراوردێ بکەین لە کۆنا چۆن بوو بێزە ئێستا چەندێ پەیوەندی لایەنی ئابووری باش بێ ئەوەنە خەڵکەکە زیاتر گەرم و گوڕترە بێ وەنیە سەر بەم جەژنەوە دیارە وەنیە خۆمانی بین بە چاوی خۆمان کە ئەم جەژنە کە ئەم موچە دراوە سێکە گەرم و گوڕێکی زیاتر هەیە بە جەژنەکەوە، جارانی کە وا نەبوو. کەواتە لایەنی ئابووریەکە، سەقامگیری کۆمەڵایەتی، ئەمجا ڕاگەیاندن، ئەمجا کرانەوە، جا عەولەمەش بەشێکە. عەولەمەش هەر بەشێکە لە ئەوەی کە ئێمە توانین بڵێین کە گەرم و گوڕی بە جەژنەکەوە دیار بێت. مامۆستا ئاشناکردنی منداڵ وەک جەنابت لە سەرەتا ئاماژەت پێکرد کوڕەزاکەت بوو یان کچت؟ بەڵێ کوڕەزا. یانی پێی سەیر بووە یانی ئەوە وردە وردە ئێستا لەم لەم قۆناغەیە وردە وردەتر ئاشنا ئەبێت دواتر وردە وردەتر لە لای ئاساییە بێتەوە کە ئەمە مەراسیمی جەژن ئەمە تا چەند گرنگە بۆ منداڵان بۆ نەوەی ئێستا ئەم ئاشنایەتی. خۆی ئەبێ جوان باسی جەژنی بۆ بکەیت تێی بگەیەنی ئنجا ئێمە ئەبێ یادگاری جوان لای ئەم مناڵانەمان بکەین بەجێ بێڵین یەکێک لەو یادگاریانە جەژنانەیە. مامۆستا خۆ جەژنانە ئەی. بەڵێ بەڵێ جەژنانە ئەدەم ئێستا دە هەزارم کردووە بە 250 بەشی چل مناڵەکە. ئەو منیش دایکم ئەوەی پێ چاکردم پێش هەر ئەم ماوەی پێشەوە ها بەرات بوو ڕۆشمەوە بۆ ماڵی باوکم چەند جاری کە گێڕامەتەوە خوشکەزایەکم هەیە ناوی دەوایە تەمەنی پێ ساڵە 250 لەسەر ئەم دەستی شانی قەنەفەیە داناوە هەرکەسا و 250 چییە؟ ئەوە هی منە من چووم لەو ماڵە پارەیانەیە ئەم وازانێ قەت پارەی وەرنەگرتو ئەم 250 لەوێ دانا ئەو نە دڵی پێ خۆشە کامە لە لە ماڵێک وەری گرتووە کەواتە ئێمە جەژنانە تقوسێکی زۆر گرنگە لە ژیانی مناڵە کە بیری ناچێتەوە ئێمە ئەبێ جەژنانیان پێ بدەین ئەگەر خۆ ئەم ماڵە کاڵێم شتەکانی مساسەیەک و نقلێک و 250 کردوتە ناو زەرفێکەوە بەستبووی ئەم مناڵەکەیە ناوێتیەوە ئەمە زۆر گرنگە ئەمە هەتا هەتایە مناڵ کورد بۆ بۆچی باسی مناڵ بکەم خۆم مناڵم هەبوو لە دەربەنی خان ئەمە چەند جاری کە باسم کردەوە مام حاجیەکە بوو لەوێ خزمان بوو هەموو جەژنێکە هاو لە دەرگاکە و بانگی کرد مامۆستا مریەم وەرە جەژنانەکە بەم یەک دیناری ئاسنی ئەمێ بەخواونم پێ خۆش بوو کە دوای ئەوە وەفاتی کرد خوا عەفوی کە ئای مام حاجی جەژنە یعنی ئەمە زۆر زۆر خۆشە مناڵ زۆر دڵی پێ خۆشە ئەنجا فێری پاشەکەوتە بێ کۆیەکاتەوە ئەمجا هەر کەس یە جزانەکە یەنێ ها چەنم کۆ کردوتەوە ئەیژمێرێ لە بەچ ئەونە دڵی بەم ئەڵێ قەت پارەی وەرنەگرتەوە فێری پاشەکەوتە بێ لەوانەیە هەر لەم پاشەکەوتە ببەخشێت ببەخشێ بە مناڵێکی هەژار ئەمە وای لێکا هەست بە بەرپرسیارێتیەکە ئەجا کە کاتێ فێری پاشەکەوتە بێ هەر بۆ خۆی ئەتوانێ یانە لایەنی دارایی خۆی کە گەورە بوو چی بکە ئەمجا متمانە بە خۆبوون کە ئەمە بووە بە ساحێبی جزدانێکی خۆی و پارەی تایە ئەمانە لای مناڵ هەمووی دروستە بیادگاریەکە قەت بیری ناچێتەوە هەر هەمومان یادگاریمان هەیە لەگەڵ جەژنانە کە کێ پێی داین و کێ پێی نەداین چەندێکمان کۆ کردوتەوە و چەند دڵمان پێی خۆشە کە ئەو پارەیەمان کۆ کردوتەوە لەبەرەوە مناڵ زۆر زۆر پێی خۆشە جا با ئێمەش یادگاری جوانیان لا بەجێ بێڵین. ئەوەی ئەوەی ئاخیرت مامۆستا تا چەند گرنگە دایکان و باوکان باپیرەکە داپیرەیە یانی بە جۆر لە جۆرەکان دڵی ئەم نەوەی خۆی خۆش کا قەت بیری ناچێتەوە کە باپیری یاخود داپیر یاخود مامێکی خاڵێکی جەژنانی پێیاوە لەم جەژنەیە مناڵ دڵی بەوە خۆش یانی ئەوە شتێکی ینی بەسیتە و ئەکرێت دڵی مناڵەکانمان خۆش بکەین. بەتەکید ئەمجا کاتێک کە ئەو پارەیە بڕوا بکە ئا ئاوا سەیری ئەکات وا ئەزانێ ئیتر پارەی نەبینیەوە بەس ئەم پارەیە یانی هیچیشی تێ ناچێت تۆ گەر گەر پارەیەکی کەمیش بێ مەرج نییە پارەی زۆر بدەیت ناڵێم 250 یەک کە مناڵەکە ئەم بەیانی جەماعەتێ مناڵ هاتن عەرەب بوون منێکی 250 یەکشم لەگەڵ چکلێتەکە پێدان زۆر پێ وتمەوە عیدیە وتی ئاز کورت تی فێری کوردی بووین تێگەین دەست خۆش بێ لە خۆشیە ئەمە هەر وای لێکا یانی ئاڵوگۆڕێکی کولتوورە و شتێکی جوانیشە. بە تەئکید بە تەئکید. ئێمە خۆمان مناڵمان نییە لە ماڵەوە بەڵام زۆربەی کات مناڵی خزم ئەڵێن با بچین ماڵی مامۆستا مهاباد ئەی بەنای دایکمەوە ئەی زۆر خۆش ئەو یادگاری لای مناڵ بێڵیتەوە حەز بکا بێت بۆ لات خۆ ڕەنگە تۆ ماوەیەکی کورت لەگەڵ ئەم منداڵە شابی. قەت بیری ناچێت. ویستم ئەوە بڵێم مامۆستا زانی قەت بیری ناچێتەوە کێ کێ ژنانی پیای کێ زۆری پیایی. ئەرە وەڵڵا قەت بی ئەمجا ژماردنەکەی بڕوا بکە و تاقە هەیە بە مناڵ تاقەکە ئەم پارەیە ژمێرێ تاقە وەرەگری یانی وزەیەکی تایبەتیە زۆر دڵی پێی خۆشە ئەمجا هەست بە ئیجابی بوونەکە ئەو ڕۆژە تا ئێوارە دڵی خۆشە ئەونەی ئەونە تاقەیەکی وای وەرگرتووە هەست بە ئیجابی بوونەکە دایمە ڕووی خۆش دڵی خۆش قسەی خۆش نازانم دوێنێ ئەو مناڵە گوێتان لێ بوو لەو کەناڵەوە چەند قسەی جوانیە کرد زۆر معجب بووم پێوێ ئەر وەڵی من زۆر حەزم لە جەژنە بە تایبەت ئەچم بۆ ماڵی خاڵم و مامم کە جەژنانەمە یەنی ئێ گەر ئەمە خاڵ و مامیش ئامادەی نەکردبێ گوێی لێیەتی لە شوێنێک دەرچووە بۆی ئامادەکەن ڕاستە بەڕاستی یان ئەمانە هەر بیر ناچێت باش ئەمە هەر بگرە بێنەوە بۆ پرسیارەی کە کۆبوونەوەی خێزانەکان لە جەژنانی بۆ ئێستا ئەوەی کە ماڵە گەورەیە بووکێ ڕواتەوە کچێ ڕواتەوە زاوای ڕواتەوە ینی کەشێکی جیاوازەیە بە جەژنەکە ئەو کۆبوونەوەی زۆر جار پەیوەندیەکان بەهێزەکە پێکەوە کۆیان ئەکاتەوە تا چەنێک گرنگە؟ من ئەڵێم کە ئەم بەیانی ئەو سفرەم داخستووە یان جارێ مناڵ لایەنی لێهاتووی کۆمەڵایەتی زۆر بە قوتە بێ ئەگەر ماڵە گەورە بن داپیرە و باپیرەیان لەگەڵا بێ ئەوە زۆر خۆشترە بەڵام ئەگەر داپیرە و باپیرەیان لەگەڵا نەبێ ئەڵێ ئەوە ئەم بەیانی ئەڕۆین بۆ جەژنەچین بۆ لای داپیرە و باپیرە یا دایە گەورە و باوە گەورە یا بۆ لای دایە خان ئەچینەوە بۆ ئەوێ زۆر زۆر پێی خۆشە کاتێ لەسەر ئەو سفرە کۆ ئەبنەوە ئەنجا ئەم تێکەڵایە وا لە مناڵەکە فێری قسەزانیە بێ ها قسەزان و لەبلەبانە بێ لە قسەکردنا جۆرێکی ترە قسەکردنەکانی ئەنجا مناڵی وا هەیە هەر زمانی نەگرتووە ئەڵێ وەڵا زمان ناگرێ بەڵام تۆ تێکەڵاوی پێ بکە بزان چۆن قساکە. ئەمجا ئەم لێهاتووی کۆمەڵایەتیە یا کاتێکەی ئەی بیتە دەرەوە بۆ بۆ پارکێک ئەخر ئیستا خۆیان ئامادە کردووە بیبەیتە دەرەوە بۆ پارکێک ئەمە وای لێکە ها لە بازنەی خێزان دەرەچێ بۆ بازنەی کۆمەڵگا وای لێ ڕەفیقی ترە گرێ شوێنی ترە بینێ ئەزانێ کە ئەم جەژنە جیاوازە ئەم ئەم ڕۆژەکە ڕووی داوە جیاوازە مە مناڵ زۆر زۆر پێی خۆشە ئەنجا داپیرە و باپیرە سێکە جەژنانیان بۆ حازر کردو من خۆم بۆم حازر کردبوون بۆم حازر کردوون زۆر دڵیان پێ خۆش بوو کە پارەکەم یانێ زۆر جار گەورەکانیش ئەگەر کێشەیەکیان هەبێ لەم کۆبوونەوانەیە هەرچۆن تۆزێک ئەها عەتفیان تیا دروست هەبێ ڕەنگە زۆرێک لە کێشەکانیان وەلا بنێن ئەگەر بۆ نمونە شتێکی بەسیتیش لە نێوانیانە ڕوویابێت. ئەوە لەوە وتم لەوە باسی یەکەم کە کاتێک کە ئێمە مانگێک بە ڕۆژوو بووین و عیبادەتمان کردووە بیر لەوە کەیتەوە چەند کەس ئەزیەت داوە دڵی عاجز کردووە یا کەسێ دڵی لێ ئێشاوە بڕوا ئەکەی بەس بچۆرە بەر دەرگاکەی بەس بچۆرە بەر دەرگاکەی ئەڵێ هاتۆتە بەر دەرگاکەم بڵێ جەژن و پیرۆز بێ ئیتر هیچ لە دڵیان نامێنێ ئەم زۆر مهمە هیچ لە دڵیان نامێنێ هیچ وەکو ڕووبەڕووبوونەوە نییە بە تەلەفۆنەکە هیچ چێژێکی نییە هیوا هەیە ئەڵێ کاتەکە کورتە کاتەوە بۆ من با هەر بە تەلەفونەکە قسەیەکی لەگەڵا کەم جەژنە پیرۆزێکی بەس هیچ وەکو ئەو ڕووبەڕووبوونەوەی نییە کاتێ دڵی ئێشاندووە یا دڵی برینار کردووە هەستی برینار کردووە هەر هەر بەمە چوویتە بەر دەرگاکەی ئیتر لێتە بوری و هیچ لە دڵیا نامێنێ. زۆر ڕاستە مامۆستا یەک مانگی ئێمە عیبادەت و ماندووبوون و شەو نوێژ و تەراویح و یانی عیبادەتێکی باش خوای باڵادەست دەفەرموێ گەر بینە لەگەڵ کەسێکا برایەکتا کەسێکتا ینی ناکۆک بوو لەوان عیبادەتەکانت بوەستێ تاوەکو تۆ کرد نازای لە یەکترەکەن و دووکتان ئاشتە بنەوە یعنی ئەکرێ ئێمە لەم جەژنەدا ئەو هەموو عیبادەتەمان کردووە و بیوەستێنین یانەوە تا هەر کەسێک عاجزێک دەنگێک شتێکمان نەبووە لەگەڵیا ئاشتی بکەینەوە. ئێمە هەر لە ئایەتیشا ئەفەرمێ زۆر جار کارێکەکەین شتەکە باش نییە بەڵام لای خۆمان چاکە ها ئاەتەکە فەرمێ ئەمە وازان کارێکی چاکە بەڵام کارەکە چاک نییە بەڵام خۆی شەرعەتەیە بە خۆی کە ئەم کارە من کردومە چاک ئەڵێ دڵی ئەوم ئێشاندووە ئەگەر یا ئەو دڵی منی ئێشاندووە ئەگەر بچم بۆ لای ئێستا ئەو ئەڵێ من گەورەترم لە ئەو ئەو هات خۆی بچووک کردەوە و داوای لێبوردنی لە من کرد بڕوا بکە بەس کەسە گەورەکانە بورن کەسی بودەڵە ناتوانێ ببوری ئەمجا کاتێک کە تۆ مانگێک بە ڕۆژوو بووی دڵێ وای لێیەت کە بتانی بچی لەو کەسە ببوری یا ئەو کەسە کە هات لێ لێی ببوری ئەمە ئێمە شەرعێتین بە شتەکەی خۆمان کاڵێن وەڵا ئێستا ئەو پێمەڵێ من لە تۆ گەورەترم یا تۆ ئەو لە من بچووکترە ئەم قسانەمان بۆ کا کە هەچەند لە ڕەمەزانە شەیتان ئەڵێ شەیتانەکان بەستراونەتەوە بەڵام هەر فرسەتمان لێنێ لایەنە دەروونیەکەی خۆمان ئەمەمان پێڵێ کە شتەکەمان لا جوان کا بۆ ئەوەی هەر بەردەوام بین لە تاوانە بەڵام ئەگەر لایەنەکەی تر و لە بەشە خواییەکە بێنتەوە ناو خۆت دیندارانە خۆی دینداری بەرجەستەکردنی بەرجەستەکردنی ئەوەیە کە بە کرداری بیسەلمێنی بە کرداری ئەم دینەی خۆت بسەلمێنی لە کردارتا ڕەنگ باتەوە نەک لەوەی کە هەروا بە دەم بیڵێیت و من بچم لە شوێنان محازەرە بڵێمەوە بەڵام نەتوام لە کردارەکانما ڕەنگ باتەوە کاتێک کە ئەچی تۆ داوای لێبوردنی لێیەکەی بڕوا بکە و کەسە زۆر پێی خۆشە خوای گەورەش پێی خۆشە هەم کردەوەکانیشی لێ وەرەگیرێت. مامۆستا مەریەم هەمیشە باس لە کاڵبوونەوەی دابونەریتە جوانەکان ئەکەین بە جێهێنانی ئەو ئەو ئەرکانی کە لەسەر مسلمانە بۆ لە ڕۆژانی جەژنە هۆکارەکەی بۆ چیە گەڕێن من زۆر جار لە دایکم بیستووە وتوێتی مناڵەکەم با بخەوێ با هەڵنەسێ یعنی لە کاتێکدا نوێژی جەژن هەیە لە کاتێکا سفرە هەیە لە کاتێکدا کۆبوونەوە هەیە زۆر جار گەڕان هەیە ئەی تۆ منداڵە مەحرومەکەی یان فێری ناکەی کە لەگەڵ تا هەنێ شت بکاتەوە ئیتر یعنی دوایی ژەڵی جەژنەکە خۆش نەبوو یان بە جۆرێک لە جۆرەکان وەڵا جەژن کاڵ بۆتەوە. ئێمە با دان بەوا بنێین lifestyle ی خەڵک گۆڕاوە. ڕاستە. خەڵکی مەشغوڵە هەریەکە بە شتێکەوە. زۆر شتیش هەیە بۆتە هۆی کاڵبوونەوەی ئەمە. یا وامان کردووە خۆمان ئەڵێین با مناڵەکە پارشێو هەڵنەسێ ها وەڵا گوناحە با لەو خەوە نەبێ کەچی بەیانی دەست کاتە گریان مناڵەکە ئیلا هینی خۆی فەرزەکا ئەڵێ بۆچی هەڵنەساندم دەی با ئەم بەزەی و پیا نەیەتەوە بۆ عیبادەتەکان بڕوا بکە مناڵ لەسەر ئیمان پەروەردە نەکەی ئیسفادەی نابێ بۆ ئێمە کاتێک کە لەسەر ئیمان پەروەردە کرد هەم بۆ خۆی چاکە هەم بۆ دایک و باوک سکنایە هەم بۆ قیامەتی خۆی چاکە هەم فەوزێکیشە بۆ قیامەت بۆ ئێمە لەبەرەوە ئەبێ مناڵ لەسەر ئیمان پەروەردەکەی ئەمجا کە ئەڵێین بۆچی کاڵ بۆتەوە. ئەم تۆڕە کۆمەڵایەتیانە ئەم پۆبجی و یاری و ئەم شتانە وای کردووە خەڵک تااقەتی دەوروبەری نەماوە گوێ نادا ئەڵێ بە مناڵەکە ئەڵێ وەرە لەگەڵ ماچین بۆ ماڵی مامەڵی ئێوە بڕۆن من نایم دەستی بە بابەتەکەی خۆیەتی ئەجا شتێکی تر کە لەوانە کاڵیەکاتەوە بڕوا بکە لایەنە ئابووریەکەی ئەمجا بڵێم بێجگە لایەنە ئابووریەکە ئەڵێ بە کورتە نامەیەک ئەمەم لە کۆڵە بێتەوە یا بە تەلەفۆنێک ئەمەم لە کورت تخوا چێژی هەیە چێژی نییە ئەمانە هیچ چێژی نییە یا کەمی کات خوا هەر بێجگەوەش کاتیش یعنی بڵێن کات بەرەکەتی تیا نەماوە بەرەکەتی تیا نەماوە کاتم نییە ئەڵێ بە چەند نامەیەک ئەمەم لە کۆڵە بێتەوە بەڵام بڕوا بکە ئێمەش خەریکە وەکو ئەوروپامان لێ ئەوروپا بەس بۆ مناسبە بڵین پەیوەندی کۆمەڵایەتەکان لە مناسبە بەکاریێنێ عید میلادێکە یا جەژنی دایکە ئەم دایکە خۆی لاکەکە ئەو ڕۆژە ماڵە ڕازێنێتەوە هەرچی بتوانێ کردویەتی یەن پیرۆزبایەک ڕۆژی جەژنی دایکەکەن و دوای ئەوە چەند فلیمان بینیوە چەند ڤیدیۆمان بینیوە ئەم دایکە بە تاق و تەنیا دوایە بەجێ مێنێ و دانیشێ پێشتر چەندێ قەرەباڵغ بوو چەند قڕە قڕ و دەنگە دەنگ لێرا بوو ئێستا کەس نەماوە ئەمانە ئێمە ئێمە ئەمانە ئەم سەردانی نەخۆشە لە کاتی جەژنە سەردانی نەخۆشێک سەردانی ماڵی هەژارێک چەند پێ خۆشە کە تۆ بچی ئەمانە هەمووی خێری تایە تۆ نازانی خێرەکەشی چەندێکە زۆر خێر هەیە زۆر زۆر گەورەیە خۆ ئێمە نیمانە وەکو سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم سەحابەیەک ئەیەوێ پەرژینێ بکات بۆ باخەکەی بەڵام ئەبینێ دا درەختی باخی دراوسێکەی هاتۆتە بەردەم پەرژینەکە ناتوانێت پەرژینەکە بکە بانگێکە ئەڵێ ئەم دارخورمایی تۆ هاتۆتە بەردەم پەرژینەکەم ئەکرێ پێم بفرۆشی بۆ ئەوەی هەڵی کەن و پەرژینەکە دروست کەم ئەڵێ نا پێت نافرۆشم ئەڵێ پا چەند ئەڵێ ئەدەمێ ئەڵێ پێت نافرۆشم ئەڵێ دەبا بچین بۆ لای پێغەمبەر صلی الله علیه وسلم ئەچن بۆ لای پێغەمبەر صلی الله علیه وسلم یا رسول الله ئەمە شتێکی ئاوا پێغەمبەر صلی الله علیه وسلم پێ فەرمێ بیفرۆشە پێی ئەڵێ پێی نافرۆشم چەند پێڵێتەوە قسەی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەشکێنێ ئەڵێ باشە ئەگەر تۆ ئەو دارەی بیتیە و خوای گەورە باخێک باتێ لە بەهەشتا چی ئەڵێ نا نایدەمێ یەکێک لە پەنایەوە هەموو حەکایەتەکەیمان بیستەوە با دەحدەح لە پەنایەوە چبێنێ بە پێغەمبەر صلی اللە علیە ئەگەر من ئەم ڕازی کەم ئەم دارەی باتێ ئەو باخەی لە بەهەشت کە باسیەکەی بۆم نیشە بێ پێغەمبەر صلی اللە علیە فەرمێ بەڵێ بۆ تۆشە بێ ئەڵێ باتە دەرەوە ئەڵێ تۆم نەناسی ئەڵێ بەڵێ بە دەحداحی ئەڵێ تۆ باخەکەیم نەزانی ئەڵێ بەڵێ باخێکی زۆر گەورە هەیە و ئاوێکی زۆر گەورەی تایە پڕ بەروبوومترین باخە ئەڵێ دەی من ئەو باخە تەیەنێ تۆ ئەو دارە ئەو دارم بەرە دەی خۆی ئەو باخەمان نییە ئەو باخە تەیەمێ ئەڵێ گاڵتەم پێەکەی ئاڵێ ناوەڵڵا ناوەڵا گاڵتە پێ ناکەم لە سبەینێ و من ناچمە ناو ئەو باخ ئەڵێ باش ئەیەمێ ئەڕاتەوە ئەڵێ یا ڕسوڵا ڕازیم کرد باخەکە بۆم نەبێ پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێ بەڵێ باخەکە بۆ تۆ بێ ئەڕواتەوە ماڵەوە لە دوورە هاوارەکە بۆ ژنەکەی ئەڵێ باخەکەم یا بە باخێکی بەهەشت تا ژنی دیندار نەگۆک ژنی ئێستا ئەوە ژنی ئێستا وایە تۆ ژیان بژێوی ژیانی ئێمە لەسەر ئەوەیە تۆ چی و کردووە تۆ چی کەچی یە بە گریانەوە بەرەو ڕووی ئەڵێ باشە خۆ من شەریکی ژیانی تۆم من هاوسەری تۆم خۆ باخە بەشی منیشی تیا بوو ئەی ئەو باخەی بەهەشت بەشی منی تیا نییە ئەو نەگریە ئەڵێ بچۆرە لە پێغەمبەر صلی اللە علیه وسلم بپرسە بزانە بەشی منیشی تیایە ئەو ناگریە مەجبورە لە دەرگاکە نایەتە ژوورە گەڕێتەوە بۆ لای پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەڵێ یا رسول الله خێزانم کردوێتی بە یەک شین و واوەیلایە ئەویش دەڵێ بزان بەشی منیش هەیە لەو باخە لەو باخەی باشتا ئەفەرمێ بەڵێ ئێمە دەی خۆ ئەو باخەمان نییە بەڵام خێری زۆر تر هەیە کە ئێمە وەکو ئەو باخە دەستمان کەوێ کە خێرەکە جێگە بگرێ کاتێ تۆ سەردانی نەخۆشیەکەی خوای گەورە ئەفەرمێ ئەوە ئەو خوای گەورە لەوێ لەوێ کە تۆ ئەچی بۆ میوانی خوای گەورە ئەو نەخۆشە چەنێ دڵی پێ خۆشە ئێستا دراوسێ دراوسێ ناناسی بڕوا ئەکەی جاران دراوسێ ئەهاتە دراوسێتیمان یەکسەر چین بۆ بۆ بەخێراتنی و دیاریمان بۆ بر ئێستا ناچی یانی خواردنەکە جاران خواردنێکمان لێنا ئەمان برد بەشی ماڵی دراوسێکەمان لێدا ئێستا ئەوە نەماوە ناچی بەدەمیەوە یا بڵێن ماڵی دراوسێکە نەخۆشیەکە بوو چەند جار ئەڕۆشتی ئێستا کە دووجار ڕۆیتۆ ئاوا سەیرێک تەکە یا دەستی ناوە بە دەرگاکەوە دەرگاکەی داخستەوە بڕوا ئەەکەی جارێک من هەر هینی ها کاتی قوربانی بردم بۆ ماڵێ زۆرم یا لە دەرگاکە تمس ئەها ئەونە یاومە لە دەرگاکە هەر نەیکردو توڕە بووە. هاتە مەدخەلەکە وتی چییە ئەوە کێیە ئاوایەکی کرد وتمیش بۆ ئەوەی توڕەیەکەی دابمرێتەوە زەرفەکەم بەرز کرد وتی ئای داوای لێبوردنەکەم بەخوا مامۆستا گیان نەمزانی یانی ناشی کاتەوە بۆ دەرگاکە وازانێ ئەوە شتێک ڕوویاوە کە ئەو نایەی لە دەرگاکە یانی بۆچی ئەم دەرگایی لەسەر خۆی داخستووە نایەتە دەرەوە تێکەڵی کەس ناکا نییە بە دەمی کەسی ترەوە ئێستا وای لێ هاتووە یانی گەڕەکەکان وایان لێ هاتووە دەی ئێمە مەجبورین ئێمە وەکو دیندار ئێمە وەکو موسڵمان ئێمە وەکو مولتەزیم ئەبێ ئەمە ئەمە زینوو کەینەوە ئەبێ بە دەمی دراوسێکانمانەوە بین ئەبێ ئەمەی کە خوا و پێغەمبەر صلی اللە وسلم داوامان لێکەن جێبەجێی بکەین بەڵام من ئەڵێم کاتێک کە بەرجەستەکردنی دین ئەبێ لە کردارمانە ڕووباتەوە هەروەها ئەگەر ئەم پەیوەندیە کەم بێتەوە ئادای بەشداریکردنی دین لەما لاوازە بێ کە کاتێ لاواز بوو سێرەکەی پەیوەندیەکە لاوازە بێ کەواتە ئێمەین ئێمەی دیندار پێویستە ئەم پەیوەندیانە پتەو بکەین پێویستە ئەم پەیوەندیانە وەکو هەر ئیمام بەنا فەرمێ ئەگەر هەر یەکەمان وەکو گڵۆپێکی کۆڵانەکان ها لە کۆڵانێکە عمودێکەیە گڵۆپێکەیە ئەو کۆڵانە ڕۆشنەکاتەوە تۆ کۆڵانە ڕۆشنکەرەوە کۆڵانە ڕۆشن کاتەوە کۆڵانە ڕۆشن کاتەوە گەڕەکە هەمووی ڕۆشنە بێتەوە کەواتە ئەوەی واجبی ئێمەیە ئەتوانین ئەم پەیوەندیانە پتەو بکەین و تون و تۆڵیان بکەین و وەکو خەڵکانی تر نەبین زیاتر بەدەمی کەسانەوە بین وەکو دیندارێک. بەلی مامۆستا باسمان لە ئەو سفرەی بەیانیان کرد یانی تا چەند گرنگە بەدەر لە جەژنیش ئەم سفرەیە کۆ بێتەوە نەوەکان بێنەوە لای باپیرە و داپیرە ئەگەر مابن لە ژیانا پێکەوە هەموویان لەسەر یەک سفرە پێکەوە کۆ ببنەوە ئەم کۆبوونەوە ئیجتیماعیە تا چەند ئەبێتە هۆی نزیکبوونەوەی دڵەکان تا چەند ئەبێتە مایەی خۆشەویستی نێوان دوو برا دوو خوشک ماڵ مام پوور ئەمانە ینی یان نەوەکان ئاشنا ئەبن بە یەکتری ئەمە کوڕی خاڵیەتی ئەمە کچی خاڵیەتی یاریەکەن پێکەوە ئەمە تا چەند گرنگە مامۆستا گیان بکەینە دوا پرسیار و زۆر عەزێتی جەنابیشت نەین. بەڕێزی بڕوا بکە من هەر من خۆم ئەزموونم زۆرە هەر ماوەیەک ئەم ئەم ناڵانەی ئەمەی کوڕەکەم هەفتەیەکی پێ بچێ بوو بە دوو هەفتە کە هاتن ئاوا باوشیان بووە بەم ئەچێتە دواوە بەڵام کە لەسەر یەک یەت لەسەر یەک یەن یەکسەر ئەویش ڕاکە باوشم پیاکە ئەم بۆ چکە کاتێک کە زوو زوو یەت پەیوەندیەکە پتەوترە بێت وەر لەم ناڵا کە ڕەنگەداتەوە. جا ئافەرین بۆ ئەو داپیرە و باپیرە یا ئەو دایە گەورە و باوە گەورەیە یا ئەم دایکە کە هەفتەی جارێک دوو هەفتە جارێک با ئەم سفرە بڕازێنم و تەلەفونیان بۆ ئەکەم ئاوەرن هەم خۆ و وزەی ئیجابی وەرەگری بڕوا بکە ئەونە ئیجابیت ئەو ڕۆژە تاقەیەکت وەرگرتووە زۆر دڵت خۆشە کە ئەمانە هاتوون جا ئەگەر بۆ خزم و کەسوکار بێ ئەگەر بۆ خزم و کەسوکار بێ ماڵی ماڵی خزمێک تۆ سبەینێ کاتێک کە یەکێک دوور بێ یەکێکیان لێ ئەمرێ چۆن لە ڕوویە فرمێسکێ بێتە خوار و بە چاوتە خۆڵێ تۆ تۆ لە ژیانتا سەرت نەداوە ئێستا تۆ بۆ ئەم شێعر و شانامە ئەڵێیت و کەسە خۆشەویستەکەم و چی ئەی خۆ تۆ ساڵی جارێکیش نەهاتووی دوو ساڵ جارێکیش نەهاتووی بڕوا ئەکەی کەس هەیە بۆ ماڵی خاڵی بە هەموو تەمەنی نەڕۆشتووە مەگەر مەگەر مناسەبەیەک بووبێ نەچووە ئەمە یەعنی ئەم پەیوەندیانە ئا بەمانە لاوازە بێ بەڵام ئێمە کاتێ ئێمە هەر هەر وەکو خۆمان بێجگە ڕەمەزان بتوانین ناوە ناوە دەعوەتێ بکەین ناوە ناوە بەس بەخوا حەقە کەسەکەش ئێستا لای ئێمە لای ئێمە حەزەکەین کەسەکان سەردانمان بکات بەڵام لە مەنتیقەی هەڵەبجەی تازە و ئەوانە ئەبێ پێیان بڵێ ئاوەرە بۆ ماڵمان قەیچەکە مادەم پێیان خۆشە بڵێ وەرە بۆ ماڵمان قەیچەکە پێیان بڵێ وەرە بۆ ماڵمان کۆبوونەوەیەکیان بۆ بکە. منیش لێرەوە ئەڵێم ئەڵێم دەی ئەو دڵی ناهێنێ بێت بۆ لای من من چی پێ بڵێم بڵێم وەرە بۆ ماڵمان بەڵام ئەوان عادەتیان وایە کەواتە هەر شوێنە هەر شوێن و بڵێن مەنتیقەکە کلتورەکە عاداتەکەی جیاوازە لە شوێنێکەوە بۆ شوێنێکی ترە گۆڕێت. مامۆستا یانی سیفەتە جوانەکانی تۆ لەوەیا دەرەکەوێ کە ئەو لایان بۆ لای تۆ قەیچەکە من نەچم یانی جارە دوان گەورەیی ئەنوێنی گەورەیە نوێنی بڕوا بکە ئەونە پێی گەورابی کاتێک کە داوای لێبوردن لە یەکێکەی بڕوا بکە قەت کەم نابیتەوە پێی گەورابی چەنەها کەس وابووە کە داوای لێبوردنی لە یەکێک کردووە وتویەتی وەڵڵای ئەونە لام گەورە بوو ئەها چیتە ماڵێ و باسی سفرەکەت کرد کاتێ من سفرەکە ئەڕازێنمەوە بووکەکەم یە دەڵێ تر دایە تۆ دەست مەدە لە هیچ سێکەم زۆر بە دڵسۆزی قاپەکان کۆئەکاتەوە ئیخاتەوە جێگەی خۆی و ئەمە ئەو بوو کە لە دڵی منا خۆشەویستە بێ کەزام ئەونە دڵسۆزە ئەزا ئەم ئەم ماوەیە هاتۆ چەندە دڵسۆزە بۆ ماڵەکەم بۆ خۆم ئەم پەیوەندی تازە بێتەوە ئەم پەیوەندی وای لێ تۆ فەرقی ناکە لەگەڵ لەگەڵ کچەکانی خۆتا فەرقی یان بڵێن زاواکە. فەرقی ناکەی لەگەڵ کوڕەکەی خۆتا کە یەت ئێستا ئەم جێژنە هاتووە من زاوەکانم ماچ کردووە ماچیانەکەم وەکو کوڕەکانی کوڕەکەی خۆم باوشیان پیاکەم ئەمانە ئەمانە واکە خۆشەویستیەکە زیابێ خۆشەویستێک قوڵە بێتەوە بە هەزار کێشە ئەم خۆشەویستیە کز نابێت. بێگومان دەست چاو دەست خۆش خۆش بێ بێ خوا مامۆستا گیان. دووبارە جەژنت پیرۆز بێت سپاس بۆ ماندوومان ئامادەبوونت کردی. لەگەڵمان سپاس بۆ ئەو کاتەی کە پێت بەخشین ئەزانین کە میوان سەرقاڵی. میوانێکی زۆریشی هاتووە ئێستا ئێوە کاتت بێمە خۆتان بەخشیوە بەڕێز. یاڕەبی دەستت زۆر خۆش بێ سپاس خوای گەورە مامۆستا پاداشتت مەریەم. باتەوە مامۆستا گیان.